بەڵێ بەردەوام دەبین دەچینە لای تەوەری دۆمی بەرنمەکەمان لە تەوەری دۆمی بەرنمەکەماندا باس لەوە دەکەین بزانین چۆن بتوانین خوێندکار لە ڕووی دەروونیەوە ئامادە بکەین بۆ ئەوی بۆ ساڵێکی نوێی خوێندن خۆی ئامادە بکات ئامادەکردنی دەروونی خوێندکاران بۆ ساڵی نوێی خوێندن کارێکی گرنگە بۆی بتوانێت تەواوی ئەو ساڵی ساڵێکی بەرهەمدار و بە نمرەی باشیشەوە بێ. ئێمە کە ساڵێکی نوێی خوێندنمان دەست پێکرد کۆسار ڕاستەوخۆ خێزانەکانمان دەیانترسانین ئەم ساڵ زۆر خەتەرە ئەم ساڵ ئەبێ بەو جۆرە بیت بەو جۆرە جا ئاواشی بووە گازە باشیان لەگەڵ تۆ کردووە. ئەمە ڕاستە ڕەنگە خێزان لەبەر ئەوە بێت کە بتوانێت منداڵەکە یاخود خوێندکارەکەی نمرێکی باش بەدەست بێنن بەڵام لەگەڵدا نابێت بۆ شێوازە بکە ئێمە کاریگەریمان هەبێت لەسەر ئەوەی کە کە منداڵەکانمان بترسن لەو ساڵی خوێندن. ئێمە ئەمڕۆ لە تەوەرەکەماندا باس لەوە دەکەین بزانین چۆن بتوانین لە ڕووی دەروونیەوە ئارامی بدەینە خوێندکارەکانمان هەم خێزانەکان هەم مامۆستان هەم خودی خوێندکار خۆی بۆ قسە و باسی زیاتر لەسەر تەوەرەکەمان دەچینە لای میوانەکەمان دکتۆر قادر حسێن پسپۆری دەروونی کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لامان میوانە دکتۆر بەخێرهاتی و بەیانیت باش. بەخێربێن. باش بەیانی بینەرانی کەناڵەکەتان باش سوپاس بۆ میوانداریتان. زۆر سوپاس دکتۆر. ناخۆشە بەڕاستی کە ڕاستەخۆ لە پشۆ دەچینە ناو ساڵێکی نوێی خوێندنەوە چۆن بتوانین کار لەسەرەوە بکەین کە ڕیتمێ بگرێ خوێندکار کە ڕاستەخۆ بۆ جۆرا بێکرد لە پشۆ بچێتە ناو وەرزی نوێی خوێندن چۆن ڕاهێنان لەسەر ئەم بابەتە بکات؟ بەناوی خوای بەخشندە و میهرەبان تەبەن سەرەتا پیرۆزبایی ساڵی نوێی خوێندن لە خوێندکاران و لە مامۆستایان و لە هەموو هاوڵاتیانەکەم و هیوادارم ئەمساڵ ساڵێک بێت وەلەو سەرەتا بەداخەوە ئەڵێم سەرەتایەکی لەواچێت تۆزێ سارد و سڕ دیار بێت هیوادارم ساڵێک بێت پڕ بەرهەم ساڵێک بێت خوێنکاران بتوان بەسەر ئەو گیروگرفت مامۆستایان خوێنکاران و حتا خەڵکانی یاسایی بەسەر ئەو گیروگرفتانە زاڵ بن کە ساڵانی پێشووتر بەدەستیەوە چەشتویان. سەبارەت بە ئامادەسازی بۆ مەسەلەی خوێندن و چوونە ساڵی نوێی خوێندنەوە تەبەن ئەمە کەوتۆتە سەر کۆمەڵێک هەموو من ئەمەی کە ئەڵێم لە نەتیجەیە هەمووی ئەچنەوە سەر خوێندکار پەیوەندی بە کۆمەڵێک جهەت و لایەنەوە هەیە لایەن یەکەم پێویستە دەوڵەت لە چوارچێوی سیاسەتی پەروەردەی و سیاسەتی فێرکاریە ئامادەی پێشوەخت ئامادەکاری پێشوەختی بۆ ئەو مەوزوع و بابەتانە هەبێت و بۆنمونە ئێمە کاتێک کە باس لە سیستەمی پەروەردەکەین سیستەمی پەروەردە خوێنکارێکیشیانە مامۆسایەکیشیانە پێداویستەکانی خوێندنێکیشیانە چەند مامۆسا دەروونی ئارام بێت چەند مامۆسا هەست بکات گیرفانی پڕە چەند مامۆسا هەست بکات کە جۆرێک لە دڵنیایی هەیە بەرامبەر بە ژیانی ئەتوانێت ڕەنگانەوەی لەسەر خوێنکارەکە هەبێت و چەند بۆنمونە من مەنهەج بە شێوەیەکی ئاسایی تێپەڕێت، چەند دڵنیا بین لەوەی کە ئەمساڵ بۆ نموونە وەکو ساڵانی پێشوو بایکۆت نابێت لەواچێت خوێندکاریش دڵنیا بێت لایەنی کەم ئەگەر ینی هەوڵەیات بەرنمەیە دانێ بۆ ئەوەی کە وەکو ساڵێکی ئاسایی ساڵەکە بەڕێکە بکات و بەڕێ بەر. طبعا بەڵێ عفوا سەبارەت بە ئامادەکاری و کوتمەکرێت دەوڵەت یەکێک بێت لەو لایەنانە مامۆستا خێزان خێزان ڕۆڵی چی ڕۆڵی خێزان طبعا خێزان ئێمە وەکو جەنابتان ئاماژەتان پێ گرفتی خوێندکارەوەیە کە چوار مانگ لە وڵاتی ئێمە لایەنی کەم بە تایبەتی ئەوەی کە پەیوەستە بە قۆناخی بنەڕەتیەوە چوار مانگ زیاتر و کەمتر لە ژینگەی خوێندن لە ژینگەی پۆل لە ژینگەی قوتابخانە دابڕێت تەبەن ئەمە دابڕانێکی دەروونیش لەگەڵ خۆیان دروستەکات یعنی ئەیەوێت کاتی کاتێکی با بڵێن کەم تا زۆر ئەوێت بۆ ئەوەی تەوان بەپێی خوێندکارەکە کەم تا زۆر ئەوێت بۆ ئەوی کە جارێکی تر لەگەڵ ژینگەی خوێندنە خۆی ڕابێنێتەوە خێزان ڕۆڵی لەم بینەیە زۆرە مەسەن یەکێک لەو شتانێکێک لەو گرفتانێک کە لەم فترەیە بۆ مناڵ دروست بۆ ئەوەی کە مناڵ تا ڕادێک بە ئیسراحەتی خۆی خەوتووە نظامی خەوتوو بانی زۆر مەسەن بۆ نمونە پێشووتر لەوا چێت ئێستا تەبە نەبێ بەرنامەی خەوی بگۆڕێ پێشووتر سعات 11 ساوە بۆ تاخیرتریشی کردووە بەڵام لەمە دوابێت سعات هەیە سعات 6 هەڵسێ 6 و نیو تا حەوت هەڵەسێت لەبەرئەوە یەکێک لەو شتانەی کە پێویستە بۆ مناڵ بکرێت بۆ ئەوەی بە دەروونێکی ئارامەوە بچێتە قوتابخانە و تاقەتی ئەوەی هەبێت گوێ لە مامۆستا بگرێت ئەوەیە کە سیستەمی خەو ئەوەی کە پەیڕەوی خێزان ئەبێت سیستەمی خەو و خواردن و خۆراکی مناڵەکە ڕێک ئەمە ئەبێت پێشووتر کرابێت یعنی بۆ ئەوەی کە ئێستا ئەمە مەسەرن لایەنی کەم تۆ بێت لە بیدایەتی مانگی نۆ لە کۆتایی مانگی هەشتا ئەوە بکەیت کە هەوڵ بیت ڕێژەی سەعاتەکانی خەو لای مناڵ ڕێخکەی ئەمە یەک دووهەمیان مەسەلەی تێکگانی یانی مناڵ ئەبێت بۆ ئەوەی بە ئارامێکی دەروونەوە بخوێنێت ئەبێت دڵنیا بێت لەوەی کە دایک و باوک زۆر دەست ناخ یانی ئێمە ناڵێین بە ئەوەی کە پەیوەستە بە یاریکردن و کات بەسەرکردن بەسەربردن و چێژبردن لای مناڵ با دەستکاری نەکرێت بەڵام ناکرێت دەستکاریکردنەکە ئەوە ئەوە نەبێت مناڵەسکا بۆ نمونە تۆ تا ئەو ڕۆژەی مناڵەکە چێتە بەر خوێندن ڕۆژی پێ سعات ئایپاد و مۆبایلت داوە بە مناڵ ئێستا لە پڕ هەر هەمووی لێ بگرەرەوە زۆر خراپە و گرفت بۆ مناڵ دروستەکە پێشووتر گوێت نەداوەتێ چەند چۆتە کۆڵان وازت لێ ناو لەواچێ زۆر مرتاح بێت لەگەڵ ڕەفیق بەڵام ئێستا درگاکەی لەسەر داخیت و هەر لەگەڵ لە مەکتەب هاتەوە درگای لەسەر داخیت و پێڵیت. بۆت نییە بچیتە دەرەوە قورسە لەبەر مناڵ لەبەرەوە مەسەلەی خەو یەکەم دووهەمیان مەسەلەی یاریکردن پێویستە ئیتر یاریکردن بە لەگەڵ ئایپاد و مۆبایلا بێ یا لەگەڵ باشە مناڵی دکتۆر کە ئەمانە وەکو ڕۆڵی خێزان کە ئەم کارانە بکەن بۆ بەڵێ مناڵەکان ئەی ڕۆڵی مامۆستایان پسپۆڕە ئەزانی دەروونیەکان بەڕێوبەرەکان و خوێندنگاکان چ ڕۆڵێکیان ڕۆڵی هەیە؟ مامۆسا تەبەن ئامادەکاری مەسە بە نیسبەت مامۆساوە من پێم وایە مامۆسایانی ئێمە بە زۆری بە یا زۆربەیان ئەوەنە هۆشیارن کە ئەزانن چی بکەن لەگەڵ خوێندکارە وە چۆن بکەن بەڵام بەڕاستی ناو ژینگەی قوتابخانەش من ئەو سارد و سڕەی کە ئێستا باسم ئەو یا لە دەستپێکی بەرنامەکەیا باسم کرد لەمەیا بوو یانی بۆ نمونە لە ساڵێکی ئاساییە ئەگەر هیچ ڕۆژێک لە مەکتەبا خۆش نەبێت ئەو ڕۆژە خۆشە کە یەکەم ڕۆژ خۆشە کە مناڵ ئەچێت بۆ قوتابخانە لایەنی کەم بە نسبەت بازنەی یەکەمەوە پۆل یەک و دوو سێ کەواتە پێش هەموو شتێک پێویستە لەو ڕۆژانەی سەتایە لەم چەند هەفتەی سەتایە لە ناو قوتابخانەیە لەلایەن مامۆسا و بەڕێوەبەران یا ئەوەی کە پەیوەستە بە ژینگەی قوتابخانەوە جەوێکی وا بڕەخسێنرێت کە زیاتر چێژ بدرێ بە مناڵ وەک لەوەی ئەرچی لەسەر دروستکرێ بۆ نمونە ئەکرێت ئێمە لەو فترەیە ناڵم دەرس نەخوێنین بەڵام ئەگەر دەرس خوێنرا کەمترین ئەرچی ماڵەوە بدرێ بە خوێنکار ئەگەر دەرس خوێنرا زیاترین چالاکی لەگەڵا بێت حتا بەشێک ئێمە فێر بووین و ڕاهاتوین لە مەکتەبەکانی خۆمانە زۆربەی مناسبە تەرفیهەکان و چوونە دەرەوە لە مەکتەب و دروستکردنی کەشێکی شیاو کە ئەو کەشی تەرفیهی و چێژی پێوترێ خەینە بەهارە. بەڵام بۆچی لەم سەرەتایە بەشێک لەو کەشە لەم سەرەتایە دروست نەکرێ بۆ ئەوی کە مناڵی ئێمە بە مەکتەبەوە بلچێ و دەروونێکی دکتۆر ئارامی ئەی هەبێ. بەڵێ. لە ڕووی بینا و لە ڕووی پێداویستی بینا یاخود ئەو خوێند ئێمە کۆمەڵێک خوێندنگامان هەیە کە سوپاس بۆ خوا ئەوە ئێستا کۆمەڵێکی باش نۆژەن کراونەتەوە بە بەڵێ. شێوەیەکی زۆر سەردەمیانە. بینا و چواردەورەکە چ تەئسیرێکی هەبێ ئەزانی لەسەر دەروون؟ هەموو پێکهاتەیەک ئێمە موفرە هەموو مفرەداتێک هەموو بۆ پێکهاتەیەک کە لە قوتابخانە هەیە لە گەرمی و ساردیتەوە لە ڕووناکیتەوە لە شکڵ ڕەحلە و تەختە حتا ڕەش و ئەو وایت ئەو بۆرد و درگای کە مناڵەکە لێچێتە ژوورەوە بەڵێ. باشە ئەو وەکو جەنابت فەرموود ئەو تا ئەو ڕەحلەی کە لەسەری دانیشێ ئەو ژوورەی کە تیا دانیشێت لە ڕووی گەرمی، لە ڕووی ڕووناکی، لە ڕووی بوون و نەبوونی ساحە، لە ڕووی بوون و نەبوونی موختەبەر، لە ڕووی بوون و نەبوونی ئەوانەی کە هۆکاری فێرکردنیان پێوترێ، هەموو ئەمانە بوون و نەبوونیان تەئسیری ئەرێنی و نەرێنی لەسەر دەروونی خوێندکار بەجێیەڵن. ئەوەی کە جێگەی گرفتە لەمەیا وەکوو جەنابت وتی ئێستا بۆ نموونە کێشە جاری وایە کێشەکە لەوایە سێ مانگ چوار مانگە دەوام نییە لەباتی ئەوەی حکومەت مەسەلەکە نوێژەنکردنەوەیە نەک دروستکردنی بینا جاری وایە لە باتی ئەوەی لەم سێ مانگا فریا کەوێت مەکتەب نوێژن کاتەوە ئەچێ ئیخاتە مانگی نوێ لە مانگی نوێ بڕیار دەرەچێ بۆ ئەوی کۆمەڵک مەکتەب نوێژەن کردنەوە لەبەرەوە سیرەکی جاری وایە بەم هۆکارە مەکتەبێک خوێنکارانی مەکتەبێک گەچنە مەکتەبێکی تر لۆدێکی زۆر دروستەکەن بێجگە لەوە کوتم بەداخەوە لە مەکتەبەکانی ئێمە یاسا مەکتەبی حکومی ئەمە بودجەیان نییە یعنی وەکو یا ئەوەی کە نەسریی پێوترێت نەسری نییە تاکو بتوانێت پێداویستیەکانی فێرکاری پێداویستی فێرکاری تاکو بتوانێت موختەبەری پێویست تاکو بتوانێت حتا ینی تەسەور کەن مەکتەب هەیە کە باخ و پارکی جوانی تیا بووە بەڵام بەهۆی بێ ئاویەوە وشک بووە بەهۆی ئەوەی کە خزمەت دەکرا سەوزایی چ تەئسیرێکی چۆن تاسیری نییە یعنی من پێت ئەڵێم ئەو درگایی کە مناڵەکەی لە پۆلیش و لە قوتابخانەیە لێ چەند درگاکە ئەو ڕاڕەوە چەند درگاکە چەند ڕاڕەوەکان بۆ نمونە گوڵ و گوڵزاریان تیابێت چەند پارک و باخ هەبێت و چەند مناڵ سەلاحەتی هەبێت بچێت لەم شوێنانە حتا هەندێک جار دەرس بخوێنێت چونکە بەشێک لە دەرس خوێندن ئێمە جۆرێک لە چالاکی و دەرس خوێندنمان هەیە چالاکی لاسەڵی پێ وترێت ئەکرێت ئەمە ببرێتە باخی قوتابخانەکەەوە بوترێتەوە. دکتۆر ئەمانە وەکو چواردەور کە کاریگەری لەسەرم خوێندکارە هەیە هەم لە هەم لە خوێندکار هەم لە دایک و باوک هەم لە خودی مامۆستایان خۆیان گەر زۆر بە کورتی وەڵامی مان بیتەوە دکتۆر ئەی سەبارەت بووی کە خوێندکار خۆی چۆن کار لەسەر مێشکی خۆی بکات چونکە کۆئەندامێکی تریش مێشکیش پێویستی بە وەرزشکردن و بەڵێن ڕاهێنانە ئەگەر بە کورتی وەڵامی ئەومان بدەیت چۆن خوێندکار مەسەلەی کاری خوێندکار لەسەر خوێندکار بەڕاستی لە سەرەتایە تۆزێ خۆی لەم لەم ڕووە دەستکورتە یعنی مناڵێکی ئیبتیدایی یا مناڵێکی بنەڕەتی ناتوانێت تا ڕادێک بۆ نمونە قۆناغەکانی بەرنامەی دواتر بۆ بەس قۆناغەکانی دواتر ئەوان ئەتوان مەسەرەن تۆ بە خوێندکاری ئەمە بیر لەوە بکات و ئەگەر بەتەمای دەرچوون و دەرەجەهێنانە ناکرێت تۆ بڵێی ئەمە ئەوەی کە ئەمڕۆ زەرورە بیکەی لە سەعی و هەوڵ و کردە و کۆشش هەڵیگری بۆ مانگی چوار. تەبەن کێشەی خوێنکار بە زۆری کێشەی خوێنکاری ئەمە لەو ڕۆیە بجاری وایە تەسەوری بۆ کات کورتێنانی تیا یعنی ئەو وا تەسەورەکە کە نۆ مانگی بۆ کۆتایی ساڵ لەبەر دەسایەکەواتە با ئێستا بۆ نموونە هەنێ چالاکی تەرفیهی و چوونە دەرەوە و هەنێک بە تێکەڵ بوون بە ڕەفیق و برادەر درێغی ناکات لەمەیانا بەڵام لەو سەرەوە پێوەیە لەبەرەوە ئەبێ خوێنکار ئەگەر بە تەمای دەرەجە هێنان ئەگەر بە تەمای ئەوەیە کە بچێتە پێشەوە لەو سەرەوە دەرەجە بێنێ پێویستە بەرنامەیەکی تۆکمەی هەبێ لە ئێسەوە دەست پێ بکات کەم تا زۆر هەوڵ و کردە و کۆششی خۆی هەبێت و ئەولەویەتی کاری ئەو کاری لە پێشینەی ئەو بریتی بێت لە خوێندن و لە سەعیکردن و لە هەوڵ و کردە و کۆشش. زۆر زۆر سپاس دکتۆر قادر حسێن پسپۆڕی دەروونی کامبانیە لە ستۆدیۆ لەگەڵمانە ئامادە بووی زۆر بەخێر بێیت سپاس بۆ جەنابتان سپاس بۆ میوانداریتان.